ئەو گرکەندە وەختی خۆی ئەمە هێشتا ئەمە هێشتا گەنج بووین، تازە هاتبووینە هەولێرێ، جاحێر بووین، سەرن ڕووت نەببوو، ڕوون لە سەریەدا جوان جوان عاشق بووین، هاتینە ناو ئێرە پۆزاتن لێ ئەدا ئۆزە بەخۆ بەش. ئەو وەختی خۆی پانتۆڵەکان بڕێک بەرین بوون، شارستۆن شارستۆن. ئەوجا ئەو شارستۆنە کاکە ئەوەی لە عەردیە کرد. هاتینە ئێرە، لێرە تازە گەنج بووین، نەخۆش بوو، جوانترین پارک بوو ئێرە. لەگە برادەرەکانتان دەهاتن مامۆستا؟ ئەماتی کووەرێ وەڵڵا ئەهاتین، هێشتا نەببوومە فەنان وچی ئەهاتمە ئێرە. ئەی مامۆستا تۆ گوتت عاشق بووین، جاحێر بووین. ئەرێ وەڵا عاشقیش بووم لۆ. خوا بەڕاست ما چی تێدایە وەڵا ئەرێ وەڵا لۆ خۆ لۆ خۆ لۆ خۆ لۆ خۆ عاشقیش عاشقاتیشم ئەکرد، بەڵام ڕەفزیشم زۆر وەرەگرت ڕەفز. لۆ؟ وەڵاهی چزانم وەیانەگۆوە تەمسیل چییە؟ تەمسیل چییە؟ ئەجە خۆ ئێستا هونەرمەند بەدەست چێ دەکەویتن؟ وەڵا ئێجە کاکە هەنگی پێ تێگەی وەها نەبووە. هەنجێ فکرەی خەرکەکەی نەوعە چیکە بوو، جۆرە چیکە بوو ئەرێ وەڵا ئەرێ وەڵا بەس ئێستا الحەمدوللە جودایەزە، ئێستا خەرکەکە تێگەشتیە فەن چییە، هونەر چییە، داهینان چییە، بەرام هەنجێ بە هەمایانەگۆ چاوەش بە ممەسیلی بە ممەسیلیانە گۆ تەمسیل چی؟ ئەوها بوو وەختی خۆی. ئەرێ ئەوم لە بۆ باس بکەی، کەنجێ هەستت کرد ئەتوو بەڕاستی دەبی ببیە هونەرمەند، هونەر بکەی، یەکەم کاری هونەری کەنجێ بوو یان چێ پێی گۆتی کە ئەتوو لە بۆ ئەکتەری زۆر باشی؟ وەڵڵاهی یەکەمین کاری هونەریم ساڵی 67 بوو. بەڵێ. ساڵی 67 تەلەبە بووم لە متەوەستەی شەقلاوەی، لەوێن دەرێ مەسرەحیەکمان کرد، شانۆگەریەکمان کرد. ئەو شانۆگەریە ئەمن دەوری شێتەکەم دیت، ئەوجا ئەو شێتە لەوێن دەرێ لۆم هات. دوایە هوردە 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 ئەو جارێ چوینە ئەوەی وچی چوینە ئیرانێ. ئەمن چکە لە شەقلاوەی ڕابوومە پێشمەرگە، 7 سال پێشمەرگە بووم. ئەجا هەر مامۆستا پرسیارێکیشم لەسەر ئەوەی هەیە، ماوەک پێشمەرگە بووی باشە، دوایە کوازت لێ هینا بەردەوام نەبووی؟ ئەو بابەت ئەوەشم لە بۆ باس بکە. ئەمن کە پێشمەرگە بووم چوینە ئەوەی لەسەرێ بووین، لەسەرێ هەو بوو لە 69 ئەم بوومە پێشمەرگە، دوای مفاوەزات و ئەو چتانە بەسەدات 11 ئازار، دوای هەو بوو ئەمن چوومە تیپی شانۆی شۆڕش. تیپی شانۆی شۆڕش سەر بە سەرێ بوو، ئەمە مەجموعە هونەرمەندە قەدیمەکان و ئەوانە لەسەرێ بووین و دوایە چووینە ئەوەی ئۆردوگای زێوەی. لە ئۆردوگای زێوەی دەگەم محەممەد زەزای شانۆگەری ئەوەمان پێشکەش کرد، لەیلا قاسم، ئەو شەهید لەیلا قاسم کە یەکەمین شەهید بوو لەوێن دەرێ. ئەمە ئەوەن کرد، لەیلا قاسممان کرد. پاشی هەنگی کە شۆڕش تێک چوو ئەمن هاتمەوە هەولێرێ. لە هەولێرێ دەگە برادەران هەنگی کەتمە ناو فەن، کەتمە ناو هونەر و ئەو شتانە، دەگەر سەلام کۆیی، سوبحی کۆیی، کەریم محەممەد عەلی، ئەوانە ئەمنیان بردە تیپی شانۆی کرێکاران. لەوێن دەرێ مەزموع ئیشەکی باشمان کرد دەگەر برادەران و شانۆگەری جوان جوانمان کرد و زۆر خۆش بوو. مامۆستا بە عەدەد لە بیرتە مەسەلەن چەند شانۆگەریت کردیە، بەشداری لە چەند درامای کردیە؟ کاکە هەن زۆرە، هەن زۆرە، ما عەدەدی و مەدەدی ئێستا من لێم بپرسی هەمووی نەتوانم هەمووی. باشە خۆشەویستترین شانۆگەری کە کردبت لە کنە تو چیهانیان بووە؟ وەڵڵاهی ئەو فەترەی کە ئەمن لە شانۆی ئەوەم کرد کۆمێدیترین شانۆگەری ئەوە بوو لۆ تێم ناگەن. ئەو چەقۆچی کچکەم وێ بوو دەگەر خدری لۆبیا فرۆش، شەزا ڕەحمەتی لێبیتن، شەهید بوو جەوهەر باپیر. لەوێن دەرێ تقریبا 21 ڕۆژ ئەو شانۆگەریەمان عرض کرد لە قاعەی شعب، لە قاعەی سەقافەی، لە قاعەی سەقافەی. یعنی وەی لێ هاتوو بە خۆمان بێزار بووین، ئەو هەندە عرضمان کرد، ئەو هەندە عرضمان کرد. ئەرێ والله.